خۆشەویستان دانیشتنی کاکە ئێڤاری خاڵە ڕەحیمە لەگەڵ باوانی مامە نوری ئەزیز و کاکە کاری دڵ و لاوەی حاجی و کاکە حەمیلی وەفاد هەردوو ژەنیاری بەتوانا کاکە شادە و کاکە میرە بۆ یوتوبی دانەوە نارا. الله الله. ئەی منای ناسم لەکوێوە هاتەوە بۆ سلیمانی، کەسی پێ ناگاتەوە لە بەژن و باڵام جوانی. منای ناسم لەکوێوە هاتەوە بۆ سلیمانی، کەسی پێ ناگاتەوە لە بەژن و باڵام جوانی. پرسیار بکەن پێی بڵێن کام دینی کام ئیمانی، بڵێن لەکوێ گەورە بووی خەڵکی کوێی کام زمانی. ئەی ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی، وەرە بە قوربانە بم خۆش بوی بۆ نەیزانی. ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی، وەرە بە قوربانە بم خۆش بوی بۆ نەیزانی. ئەی ئەو کچە بورجەکەی چییە؟ مانگی چەندە سەیریکە، سەتڵەیانە تەرازوو دوو پشکەیان فەریکە. بۆ منافەسەی جوانی لەگەڵ دنیا خەریکە، لەگەڵ خۆری ئاسمانە بەشی هەیە شەریکە. با بێن سەیری دڵم کە تێدانیە کەسیکە، دەگمەنە جوانە شیکە عەنتیکە گەلێ عەنتیکە. ئەی ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی، وەرە زۆرم خۆشەوێی کوێر بم ناوتم نەزان. ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی، بڵێ زۆرم خۆشەوێی چۆن ناوتم نەزانی. ئەی جوانە وەڵی جوانە جوانە گەردنی زەردی، با لە من کەوێش و ئازار و خەم و دەردی. یاخوا هەزار ماشەڵا لە دەوری باڵای وردی، سەد گۆرانی قابیلە بە عەرەبی و بە کوردی. پێی بڵێ کێوە کۆمەن ئاوا دڵی لێ بردی، ڕەحمە لە دایک و باوکێ جوانیان پەروەردە کردی. ئەی ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی، وەرشت تێ کردۆمە بۆچی بە من نازان. ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی، وەرشت کردۆمە بۆ بە دەردەم نەزانی. ئەڵڵا بۆ کاکە ئێڤار و کاکە باوان تایبەت ناوەی کاکە مازیار. ئەی چی ئەبێ ئەگەر شەوێ پێکەوە ڕۆژکەینەوە، هەتا بەیانی دڵمان بۆ یەکتری بکەینەوە، گرەو لەسەر ماش بکەین لە یەکتری بینەوە، لە باوەشی یەکتردا چاوماندا نەخەینەوە، بەیانی ژەر پێکەوە پەردەلا دەینەوە، هەتا مردن شەو و ڕۆژ وا بەسەرە بینەوە. ئەی ئەڵمانیان شەوێ لەگەڵ ڕەفیقەکانی. ئەها وای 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 وای. وای. الله الله الله. ئەی هێواش هێواش لەسەر خۆ دێمەلات بە ئەسپایی، تا دڵمان نەخواتەوە لێ ناکە ماڵاوایی. خۆ من سەبرم بۆ نەما، بێزار بووم لە تەنیایی، هیوایەکم پێ بدە با بەس بێ بێ هیوایی. با جارێک لە دنیادا ڕوو بدا بە ئاسایی، دیدارێک دروست ببێ قەت نەیەتە کۆتایی. ئەی ئەڵمانیان ئەفغانی، فەڕەنسیا لوبنانی، وەرە شێتت کردۆمە بۆ بە دڵێ من ئازاری. ئەڵمانیان ئەفغانی، فەڕەنسیا لوبنانی، هێڤار بە گوێما دەڵێ تاقانەیە سلەیمانی. ئۆهۆ. ئێ، هەڵە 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 هەڵە. ئەی، ئەی. ها. ئەی دڵ قوربانی باڵاو بێ شازی ناو شازەکانە، خۆشەویستی دەویرن بۆ من مانەی ژیانە. خوانەکە لە من دووربی ئەوە دڵم سەرگەردانە، بینینی دەم و ڕۆژێ بۆ من هەناسەدانە. ژیانی من هەر هەمووی تەنها بە تۆوە جوانە، عەشقم بۆ تۆوە دووری نێوانە جوو ئاسمانە. ئەڵمانیان ئەفغانی، فەڕەنسیان لوبنانی، شێتی چاوی تۆ بم بۆ بە دەردم نازانی. ئەڵمانیان ئەفغانی، فەڕەنسیان لوبنانی، شێت و شەیدای کردۆم. هەڵە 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 شادە کارە. ئێ. وای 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 وای. ئەڵڵا. ئەمڕۆ لە دڵما هەبوو گلەیی و سکاڵایە، حەسمە کرێوینی بۆیان چووە بەزایە. وام ئەزانی لەگەڵما باش نییە بێ وەفایە، نەمزانی سەبەب چییە تێلی یارم بۆ نایە. خەتم گڵا دێنەبوو تێکرد باڵاسی زیایە، تەلەفۆنم بۆیان کرد وتم بۆ دەنجینایە. ئەڵمانیان ئەفغانی، فەڕەنسیا لوبنانی، وەرە بەمە دەرێ ماچێ ئێوار بێ بە قوربان. ئەڵمانیان ئەفغانی، فەڕەنسیا لوبنانی، شێت و شەیدای هەڵە کارە کارە. ئەها دارۆ. وای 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 وای. هەڵە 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 هەڵە. هەڵە. جوانی من مەجنونە و لەیلایە من ئەورمە و ئاسمانە ئەو شاژنی دڵی گەدایە عومرم بە قوربانی بێ ڕۆژێ ناچێ بەزایە من باوەن ئەو گەڵایە منە خۆشە و بەتایە من لە شاری سلەیمانی ئەو لە ئەڵمانیایە کارم گەلێ خۆشەوێ لاوەی حاجیم لەلایە ئەڵمانیان ئەفغانی ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی وەرە بمە دەرێ ماچێ بۆ بدە مەرگانی ئەڵمانیان ئەفغانی فەڕەنسیان لوبنانی هەڵە باوە تازەیە مەش هەڵە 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 دارۆ ئێ. ئای بۆ بەس بە خەو ببینم بەڕاستیش وەرە بۆ لام شەوێ لە باوەشمدا بنوو لەسەر خۆ ئارام بە چرپە پرسیار بکە من ماچ ئەکەم بە وەڵام داوای تۆرچی بکەی لە من بێ حەرام حەرام بە بۆنە تایبەتەکەت سووتام ئاگرێ تێبەردام ئێستا بەس هەبوونی تۆ بۆتە یەکەمین دۆعام ئەڵمانی یان ئەفغانی فەڕەنسی یان لوبنانی وەرە بم دەرێ ماچێ دڵم بێ بە قوربانی ئەڵمانی یان ئەفغانی فەڕەنسی یان لوبنانی وەرە بم دەرێ ماچێ یەڵا شان شان.